بەناوی خودای بەخشندە و میرەبان. قوتابی ئازیزەکان، من مامۆستا بێریوان، مامۆستای قوتابخانەی کۆشی ئینگلیزی بنەڕەتی ناحکومی، بابەتی پەروەردەی مەدەنی. وانەی ئێمە چۆن دەزانین کێ بەرپرسیارە؟ بەرپرسیارێتی ڕوودان و کارەساتەکان، واتە کاتێک کارەساتێک ڕوودەدا، کێ بەرپرسیارە لە ڕوودانی ئەم کارەساتە؟ لاپەڕە 36 تاوەکو 43. ئێمە چۆن دەزانین کێ بەرپرسیارە؟ تۆ لەم وانەیەدا چی فێر دەبیت؟ زۆربەی کات ئێمە دەمانەوێت بزانین کێ بەرپرسیارە. لەم وانەیەدا چەند پرسیارێک فێر دەبین بۆ ئەوەی یارمەتیت بدات بڕیار بدەیت کێ بەرپرسیارە. چەند بیرۆکەیەک بۆ فێربوون. بۆچی ئێمە دەمانەوێت بڕیار بدەین کێ بەرپرسیارە؟ باشە، ئێمە چ کارمان بەو کەسە هەیە کە بەرپرسیارە؟ بۆچی دەمانەوێت بزانین؟ زۆر جار ئێمە دەمانەوێت بزانین کێ شتێکی باشی کردووە. ئازاد هەموو توانای خۆی خستە گڕ بۆ ئەوەی یارمەتی منداڵەکان بدات تا فێری خوێندنەوە ببن. کەواتە ئازاد کەسێکی بەرپرسیارە، بەرپرسیارێتی فێرکردنی خوێندنەوەی منداڵەکانی لە ئەستۆ گرتووە. پیاوی ئاگرکوژێنەوە ژیانی منداڵێکی لە ناو بینایەکدا ڕزگار کرد. کەواتە ئەم پیاوە بەرپرسیارە لە ڕزگارکردنی ژیانی ئەم منداڵە، کەسێکە هەستی بە بەرپرسیارێتی کردووە. ئێمە دەمانەوێت بزانین کێ کارێکی باشی کردووە تا سوپاس بکەین. کەواتە بۆ ئەوەیە بزانین کێ بەرپرسیارە تا ئەو کەسەی کاری باشی کردووە سوپاسی بکەین و ئەو کەسەی کارێکی خراپی کردووە یاخود بەرپرسیار نەبووە فێری بکەین کە هەست بە بەرپرسیارێتی بکا. هەروەها دەمانەوێت پێیان بڵێین کارێکی باشیان کردووە. هەندێک جار دەمانەوێت خەڵاتی ئەو کەسانە بکەین کە کاری باشیان کردووە. هەندێک جار شتێک ڕوودەدا کە نابێت ڕووبدات. ئێمە دەبێت بزانین کێ بەرپرسیارە. یەکێک بەردی گرتە ئۆتۆمبێلەکان کە لە پارکەکەدا ڕاوەستابوون. ئەو پارەیەی کە ئازاد لەسەر مێزەکە بەجێی هێشتبوو دیار نەما. کەواتە دوو کەس کارێکیان کردووە کە بەرپرسیارێتی تێدا نەبووە لە ئەنجامدانی ئەو کارە. ئێمە دەمانەوێت بزانین کێ پارەکەی بردووە تاوەکو ئەو کەسە بدۆزینەوە پارەکە بداتەوە خاوەنەکەی، و دەمانەوێت بزانین کێ بەردی هاوێشتووەتە ئۆتۆمبێلەکان بۆ ئەوەی ئەو زیانەی بەر ئۆتۆمبێلەکە کەوتووە بژمێرێتەوە. لەوانەیە ئێمە بمانەوێت بە شێوەیەکی دادوەرانە سزای ئەو کەسانە بدەین کە ئەم کارانەیان کردووە. کەواتە ئێمە ڕقمان لەو کەسانە نییە کە ئەم کارانەیان کردووە، بەڵکو دەبێت وایان لێ بکەین کە هەست بە هەڵەی خۆیان بکەن و جارێکی تر هەست بە بەرپرسیارێتی بکەن. ئارام و تەلەفیزیۆن. با بزانین چیڕۆکی ئارام لەگەڵ تەلەفیزیۆن چییە؟ ئارام منداڵێکی بچووکە، زۆر حەزی لە سەیرکردنی تەلەفزیۆنە، بە تایبەتیش فلیمی کارتۆن، بەڵام زۆر لە شاشەی تەلەفزیۆنەکە نزیک دەکەوێتەوە، بۆیە دایکی هەردەم ڕێنمایی دەکات کە لە تەلەفزیۆن دوور بکەوێتەوە تاوەکو چاوەکانی ئازاری پێ نەگات، ئارامیش گوێڕایەلی ڕێنمایەکانی دایکی نابێت. ڕۆژێک ئارام سەیری فلیمی کارتۆنی دەکرد، لە پڕێک دەنگێکی نامۆی 20 کە دەیگوت، ئارام بۆ ئازارم دەدەی، تا کەی لە تەلەفزیۆن نزیک دەبیتەوە؟ ئارام بە سەرسوڕمانیەوە گوێی لەم وتانە بوو، بەدوای شوێنی دەنگەکە دەگەڕا، دەنگەکەش هەر بەردەوام بوو لە قسەکردن دەیگوت، ئارام ئۆ لە چی دەگەڕێی، من لای تۆم، چاوەکانتم، کە تۆ هەردەم ئازاریان دەدەی، من زۆر بەدبەختم بەدەست تۆوە دیوە، چونکە بەیانیان و ئێواران ئازارم دەدەیت. ئینجا ئارام دەستی کرد بە گریان و فرمێسکی زۆری ڕێشت، دەستی کرد بە سڕینەوەی فرمێسکەکانی و زۆر دڵتەنگ بوو بۆ چاوەکانی، چونکە نەیدەزانی نزیکبوونەوە لە تەلەفیزیۆن چ زیانێکی هەیە، کەواتە چاوەکانی نیگەران بوون. تەلەفیزیۆن ئاوا زیان بە چاوەکان دەگەیەنێت. یەکسەر لە تەلەفیزیۆنەکە دوور کەوتەوە، لە دوورەوە بەردەوام بوو لە سەیرکردنی فلیمی کارتۆنی. ئارام زۆر خۆشحاڵ بوو، چونکە چاوەکانی هەستیان بە ئارامی کرد، لە فرمێسک ڕشتن وەستان. لەو ساتەوە ئارام بەڵێنی دا کە چیتر لە تەلەفیزیۆن نزیک نەکەوێتەوە. با بزانین قوتابی ئازیزەکان ئێمە لەم چیڕۆکە چی فێر بووین؟ فێر بووین کە چۆن بەرنامە دابنێین بۆ سەیرکردنی تەلەفیزیۆن، نەوەک هەموو کاتێک سەیری تەلەفیزیۆن بکەین. وە فێری ئەوە بووین دانیشتن بەرامبەر تەلەفیزیۆن چ زیانێکی هەیە، بۆیە پێویستە بە شێوەیەکی دروست بەرامبەر تەلەفیزیۆن دابنیشین و لەگەڵ دایک و باوکمان سەیری بەرنامەیەکی کۆمەڵایەتی دەکەین، نەوەک هەموو کاتێ سەیری شتی بێمانا بکەین. بەرپرسیارێتی ڕوودانی کارەسات. زانا و دانا دوو قوتابین لە شاری خانەقینن، ماڵیان لە گەڕەکێکی نوێ و قوتابخانەی لێ نییە، بۆیە بەردەوام بوون لە خوێندن. ڕۆژانەش لە شەقامێکی سەرەکی دەپەڕینەوە بۆ ئەو قوتابخانەیە لەوپەری شەقامەکەیە. ڕۆژێک لە کاتی چوونیان بۆ قوتابخانە و پەڕینەوە لە شەقامەکە، ئۆتۆمبێل لە زانای دا و گەیاندیانە نەخۆشخانە و نەشتەرگەری بۆ کرا. پاش ماوەیەک چاک بوون و باری تەندروستی باش بوو. دانای برای لە ئەنجامی ئەو ڕووداوە تووشی ترس و دڵەتەنگی بوو. لە قوتابخانە دواکەوت، چونکە زانای برای دواکەوتبوو لە قوتابخانە بەهۆی بەرکەوتن و زامداربوون، کەواتە بەهۆی ڕوودانی کارەساتێکەوە دوو منداڵ لە خوێندن دابڕان. با بزانین کێ بەرپرسیارە لە ڕوودانی ئەم کارەساتە؟ کێیە؟ ئایا لە ڕوودانی ئەم کارەساتە کێ بەرپرسیارە؟ دایک و باوک، یاخو قوتابخانە، یاخو پەروەردە، یاخو پۆلیسی هاتوچۆ؟ گفتوگۆکردن لە لایەن قوتابیانەوە هۆکاری کێ بوو؟ ڕوودانی کارەسات و بەرپرسیارێتی لەو کارە کێ بوو؟ کێ بەرپرس بوو لەو کارە؟ هەموومان هاوکاری یەکتری بکەین بەتایبەتیش ئەوانەی سەرەوە بۆ هۆشیارکردنەوە لە ڕووداوی هاتوچۆ و پاراستنی گیانی هاوڵاتیان. پێویستە هۆشیاریمان زیاتر هەبێ بەرامبەر ڕووداوەکانی هاتوچۆ بۆ ئەوەی زیاتر خۆمان بپارێزین. بە هیوای سوودبینین قوتابی ئازیزەکان، بەم شێوەیە هاتینە کۆتایی پەرتووکی مەدەنی. هەر پرسیارێکتان هەبوو ئەتوانن لە گروپی ڤایبەرەکە بیکەن، بە دڵنیاییەوە ئێمەش وەڵامتان دەدەینەوە.